شوكارا چيه؟ هندو دانيم بيه بلا چي تيه اكي؟ حمالي برجزانو شوكارا چونا؟ والله شوكار ما نوى بدو روسيا رجاري بارك اگر هبيانا بي سو حاليا نطلع بياني ولي الراوسين تام دقيقة جي شو بارنا بي رواع عصري اشتا هي شو بارنا كردوا بياني شو نعطم رام قلتو اسا شروع چي هو كاري ام بي ايشيه؟ هو کاری ام بیش اگر تو بوسی ولی با همون با خومن ایشو کار کرد هیا با باشی نکه هیا معاش نیاد هم با بتن خیرانه کن روش با روش زتره با خجانی خلق دهاتش کمه بیت هوا شد روش با روش گران تره بیت کسی جنیم مراقبه بکد چاو دیری بکد بلای بشتانه با گرانه بیت اما چی لە ژیانی خەڵک کروە چی لە دۆخی خەڵک کروە والله ڕۆژ بۆ ڕۆژ خەڵک لە فەوتانە ڕۆژ بۆ ڕۆژ حالیان لە فەوتانە کە ئیش نەبێ و کار نەبێ و ئیش و کارەکە یعنی کە من کە بە چوار ڕۆژ جارە پێنج ڕۆژ جارێک بارێکە بێ باری کەم یا باری نەکەم والله جاری ئەو بە پانزە ڕۆژی ئیشم نەکرد بۆ هەوڵ نادەی ئیشەکە و بگۆڕی ئیشی باشتر نییە لەوە ئەخر دەست بۆ هەج ئیشەکە بێ وایە وەریەک و دوو نییە دیوار اسم من چی که ثابت اگل ای کرد ایگن نبید این چندی جار حولم ماو که ثابت اگم گوارم من نزدیکه واس شوارد پانزه سال خیری که ایشم یعنی سی دست یه اوم نیه که بیگم بیشیش کرد بگر صناعتی جزانم وکو نانوائی وکو حسای دارو تختا همشتانه جزانم نهرم دست با ایشه کم برد یعنی نانوائی خراب نیه بو هولاد نانوائی که ایتوا خون نانوائی بردام ایشانه ماشالله نازانم دواجار ده هاتەکەی چنه نازانم بەڵام ئەوەی خەڵک ڕۆژانە پێویستی پێیەتی ڕۆژانە کە پێویستی پێیەتی تۆ ڕۆژێک دوو ڕۆژ ئەت بێ سێ ڕۆژە بێ دوایە کابراییش دەرینانە دوکانەکەی داخاوەڕوە دوایە میشەشت لە سوچوو ئەڵێ مشم لە شی سونچوو ئەیشم لە سی سو بەجارێک ماڵی وێران یانی چەند ساڵەکە خەریکە میشەی خۆمم نزیکەی وا بۆ پانزە شانزە ساڵەشە خەریکی شی جوتەیم یعنی نە ئەوە تا دەستم دەیبێتەوە نە ئەوە تاشە ئیشی شکەفە خێزانداری؟ بەڵێ. کرێچینی خۆ. نەشکر. خوا بەزێ. ئەوەی کرێچیە بێ حاڵی چۆن بێ؟ وەڵڵاهی خوای هیدایەتی. من هەموو جارێ ئەڵەم ئەڵەم ئەوەی کرێچیە خوای هیدایەتی. بەڕاستی ژیان بۆوانە و کەسانەی تە تەواو. ئەستەمە زۆر هەر زیاد لە حەد ئەستەم. بۆ هەوڵ نادرێ هەلی کار بۆ خەڵک بڕەخسێنرێت بۆ هەوڵ نادرێ ئیش و کاری خەڵک باش کرێت لانی کە موچەکە لە کاتی خۆیان بدرێت تاکو وەک دەوترێ ئەو سوڕی کە لە بازاڕ ڕایە دەورانی خۆی بکات نەوەستە لە شوێنەکە وە گەڕێتەوانێت دەسەڵات یا گوێ لێ ناگرێ یان باشی بە خەڵک نییە یان حساب بۆ خەڵک ناکات یا چی بۆ خۆی پێخۆش بێرەوەی ئەجینا چۆن خۆیەکە بتوێ دەسەڵات دەسەڵات وەکو باوکێک وایە چۆن بەسەر مناڵەکانیەوە من ئەکرێت گوێ بە مناڵێم ئەکرێت گوێ بە خێزانێم ئەبێ گوێ بە کەس و کار نێم نابێت هیچ نکرا بۆ بۆ ڕەخسانی هەلی کار وەڵای تر ئەگەر بدیام لێرە دانیە نیشت ینی بکرایە دانێ نیشتم ئێستا